اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. خۆشەویستان، لەو تاری پێشوودا باسی هەندێک بەڵگە و نیشانەمان کرد کە بەڵگە بوون لەسەر ئەوەی کە مردنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، وفاتی خۆشەویستی خوا صلی الله عليه وسلم نزیک بۆتەوە. ئەمڕۆژ بە یارمەتی خوای پەروەردگار باسی ئەو ئێش و ئازار و ناخۆشیانە دەکەین، باسی ئەو نەخۆشیانە دەکەین کە بەسەر پێغەمبەری خوا داهات صلی الله عليه وسلم پێش وفاتی، چونکە خوای گەورە خۆشەویستانی خۆی تووشی بەڵاو موسیبەت دەکات. بەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێش ئەوەی وفات کات خوای پەروەردگار تووشی نەخۆشی دەکات. لە حەدیثێکی صحیحدا کە لە ئیرواء الغەلیل هاتووە، ئیمامی ئەلبانی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ صحیحە بە ژمارە 700، دایکی ئیمانداران عائشەی خێزانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ: رجع إلي رسول الله صلى الله عليه وسلم ذات يوم من جنازة بالبقيع وأنا أجد صداعا في رأسي وأنا أقول ورأساه، قال بل أنا يا عائشة ورأساه. ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم چوو بۆ گۆڕستانی بەقیع، جەنازەیەکیان ناشت و گەڕانەوە. عایشە دەفەرمێ ڕەزای خوای لێ بێ، من لە ماڵەوە سەرم ژانی دەکرد، تووشی سەرئێشە بووبووم، هەر دەموت ئای سەرم ژان دەکا. پێغەمبەری خوا فەرمی صلی الله عليه وسلم نەخێر ئەی عایشە، من سەرم زۆر ژان دەکات. ئەوە مقدمە بوو، پێشەکیەک بوو بۆ مردنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. سەرئێشەیە زۆر گرتی، بە جۆرێک سەری خۆی دەپێچا، سەری خۆی دەبەست لە تاو سەرئێشە. ئەی ئەو کەسانێک کە سەرتان ژان دەکات، سنەتی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم، هەر کەسێ بەهاتای بۆ لای بیتایە سەرم ژان دەکات، دەیفەرموو حیجامە و کەڵەشاخ بکە. هەر کەسێک بیتایە قاچم ژان دەکات، دەیفەرموو بڕۆ بیگرە لە خەنە. حیجامە کەڵەشاخ سنەتێکە لە سنەتەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، بەتایبەتی بۆ ئەو کەسانەی کە سەریان ژان دەکات. ئەی عائشە سەری من زۆر ژان دەکات. بۆیە لە حەدیثێکی بوخاری مسلمدا هاتووە، ڕەحمەتی خوای پەروەردگاریان لێ بێت، دایکی ئیمانداران عایشە ڕەزای خوای لێ بێ دەفەرمێ أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا اشتكى يقرأ على نفسه بالمعوذات وينفث، فلما اشتد وجعه كنت أقرأ عليه وأمسح بيده رجاء بركتها. أفرمي پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەر کاتێ نەخۆش بوایە، نەخۆش بکەوتایە، ئەمە جێبەجێکردنی سنەتە ئینشاءالله. ئەوەی کە پێغەمبەری خوا کردی بێتی صلی الله عليه وسلم، ئەوەی فەرموو بێتی، ئەوە سنەتە ئینشاءالله. بە ئێمە لەسەر سنەت بژین و بمرین، بەڵکو خوا بەختەوەرمان بکە ئینشاءالله. هەر کاتێ نەخۆش بوایە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئێش و ئازاری هەبوایە، سوورەتی فەلەق و ناسی دەخوێنا، بەسەر خۆیدا و فووی دەکرد، بە دەستی خۆیدا و دەیهێنا بە لاشەی خۆیدا. ئەوە سنەتی پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم. بەڵام دایکی ئیمانداران عایشە ڕەزای خوای لێ بێ دەفەرمێ کاتێک کە ئێش و ئازارەکەی فەلەممە اشتەدە وەجەعو، کاتێ ئێش و ئازارەکەی زۆر بوو، لەلایەکەوە سەرئێشە، لەلایەکەوە تا زۆری بۆ ئەهێنا و گەرمایەکی زۆری دەبوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەفەرمێ من معویذاتم واتە فەلەق و ناسم دەخوێنا و دەمهێنا بەلاشەی پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم، و دەمخوێنا بەدەست پێغەمبەری خوادا صلی الله عليه وسلم، دەیهێنا بەلاشەیدا وەکو بەرەکەتێک بۆی خوای پەروەردگار شیفای پێغەمبەری خوا بدا صلی الله عليه وسلم. قورئان شیفایە بۆ نەخۆش، شیفایە بۆ ناو دڵەکان. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. قل هو للذين آمنوا هدى وشفاء
يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور. أما سئات باس من كت خواهي قرد فرمي قرآني بيروز الشفاء بنا ودلكان شفاء بنا خوشي رحمة مهرباني خواهي پروردگار بو إنسان بويا پیغمبر خواهيش صلى الله عليه وسلم كان خوش بوايا سورة فلق الناس وچندها آياتي دخوينا بسر خويدا بسر لا شيء مباركي خويدا بلام كاتك تواناي نبو أمشى عائشة بوي دخوينا رضاي خواهي بيه واتا رقي شرعي بو دكر درسته رقي شرعي بكي بو خلقي واتا دعاء بسر نخوشها بخويني بلام دعواتان ليه دكم برا مسلمان كان أو كساني كرقي شرعي ودعاء خوندن بسر نخوش دا کردیانەتە پیشەیەک بۆ خۆیان پارە و پولی پێ پەیدا دەکەن قۆڵی خەڵکی دەبڕن ئەوانە بە هیچ جۆرێک نزیکیان نەکەون پیاوی چاک ئەوەیە هەنگوێنت پێ دەفرۆشێ وەکو خۆی پێ بفرۆشێ بە سیعری بازار ڕەشکەت پێ دەفرۆشێ بە سیعری بازار کیلۆ ڕەشکە 5,000 بێ معقول نییە 15-20,000 لێ بسێنێ سیدیەک بای 500 دینارە 10-15-20,000 لێ ئەسێنێ ئەوانە ڕیکلام بۆ خۆیان دەکەن هەر کەسێک مەدحی خۆی کرد بە شان و باڵی خۆیدا هەڵیدا ئەوە لە ناو خەڵکە خوای گەورە سووک و ڕیسوای دەکات بۆیە هەر کەسێ مەدحی خۆی کرد من نەخۆش تاکەکەمەوە ئەوە بزانن ئینسانێکی خراپە بە هیچ جۆرێ نزیکیان نەکەون قورئان شیفایە بەڵام هەندێک کەس بەکاری دەهێنێ بۆ خۆی بڕۆ بڵێ ئینسانێکی چاک و عەقیدە پاک با قورئانە بەسەرا بخوێنێ مەڕۆ بۆ لای کەسێک پارە و پول بە دین پەیدا دەکات قورئان شیفایە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەسەر لاشەی خۆیدا دەیخوێنە عائشة بسر لا شيء پیغمبری خواتا دیخوینا صلى الله عليه وسلم سنة قرآن اگر بدلیکو با عقیده کی پاکوا بیخوینی بسر نخوشا انشاءالله خواهی گوره شفای دادا امام صالح المری که امامی کی زور گوره بو رحمتی خواهی بی زور متقی بوا دفرمی أصاب أهلي الريح الفالج فقرأت عليه القرآن ففاقت فحدثت به غالبا القطان فقال وما تعجب من ذلك إمام صالح المري زاهد متقي رحمة إخواني بيدا فرمي خيزانم توشي شلل نصفي بواتا لايكي شلل ليدا چون أمرو بيلان جلدي نصفي جلد داي لايكي لإيش كوت خيزانم إمام صالح دا فرمي رحمة إخواني منش قرآنم بسرا خوينا خواي پرودگار شي فايدا چاك بو إمامي غالبی القطان باز کرد که امامی که شرع ناز بو رحمتی خواه لبی وتم شتێکی ئەوام کردووە خێزانم نەخۆش بووە الحەمدلله قورئانم بەسەرا خوێناوە ئەو لایکە ئیشی نەکردووە چاک بۆتەوە بەهۆی قورئانەکەەوە فەرمی ئەوە عەجایب لێ دێ بەلای من عەجایب نییە شتە والله لو أنك حدثتني أن ميتا قرئ عليه القرآن فحي ما كان ذلك عندي عجبا سبحان الله إنسان كعقيدة وبيرباوري بتوبة قوة وبهيز بو سوين بخواه دعاء بسر هر كسي بخوانية مگر أجليات بخواه يقول شفايدات فرمي عجائبني بلاي من أول سوين بخواه اگر بيم بلي قرآن بسر مردوية كخوين راو مردوية كزندو بوتوا بلاي منو عجائبني چونك قرآن زور قوريه فرما اشتي خواه پیغمبری خواهش صلی الله علیه وسلم قرآنی بسر لاشی خوی داده خوینا بسر نخوش داده خوین را بوی سنت انشاءالله هر کسی که ایمش نخوش بو سر منجانی که به هندی آیت بسر خمانه بخوینین بسر لاشی خمانه بخوینین اما سنتی پیغمبری خواهش صلی الله علیه وسلم عجائب نیه اگر مردویک بهوی قرآن خویندن و زیندو ببیتوا لا تن عجائب چون که کلامی خواه و فرمایشتی خواه بله عایشه رضا و رحمتی خواه لیبه فرمی لحديث بخاري دا لما ثقل النبي صلى الله عليه وسلم واشتد وجعه استأذن أزواجه أن يمرض في بيتي فأذن له پیغمبر صلى الله عليه وسلم دقبدك الساعات بالساعات روش بروش نخوش يكي بقوتر وبهيستر دبو تايكي زياد أبو بويا داواي كل خيزانة كاني فرمي إذن بدن لاي عائشة بمين موا رضا ورحمتي خوالي لبيت اوانش فرمیان ای پیغمبری خدا صلی الله علیه و سلم چون پی خوش بو خود بوشه و یبیک لحديث بخاري مسلم لا فرمي ما رأيت أحدا أشد وعليه الوجع من رسول الله صلى الله عليه وسلم عائشة فرمي رضي الله عنها
والله هیچ کەسێکم نەبینیوە ئێش و ئازاری وەکو پێغەمبەری خوا بوو بێ صلی الله عليه وسلم. ئەوەندە نەخۆشیەکەی قورس و گران بوو. بۆیە کاتێک کە پرسیاری لێ دەکەن ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەمەندە گەرمی ناتوانین دەست پێوە بدەین، فەرمی ئێمەی پێغەمبەران سەلامی خوای لەسەر بێ خوای گەورە بەڵاکانمان چەند قات ئەکات بۆی ئەجرەکانمان چەند قات بێ. بەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سەر ئێشە و تایەکی زۆر بە قووەت و بەهێز ڕووی تێکرد حتا بە جۆرێک دەفەرمێ لما دخل بيتي واشتد به وجعه قال هريق علي من 7 قرب لم تحلل أوكيتهن. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تایەکەی زۆر بە قووەت بوو بە جۆرێک کەوتبوو فەرمی بڕۆن 7 کونە ئاوم ببێن 7 کونە ئاو بەڵام دەمەکەی نەکرابێتەوە هەر 7 کونە ئاوەکە بکەن بەسەرمدا بەڵکو تۆزێک تایەکە بەرمدا لعلی أحد إلى الناس بۆی بچم نەسیحەت و ئامۆژگاری خەڵکی بکەم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمان دەکا 7 کونە ئاوی سارد بکەن بەسەریدا بەلاشەیدا بۆیە سونەتە ئەو کەسە ئەگەر زستانیش بوو کەسێک تای هەبوو خۆی بە ئاوی سار بشۆرێ هەر کاتێک بوو دروستە ئینشاءالله خۆی بشۆرێ بە ئاوی سار ئەگەر بتوانێ و نەخۆشیەکەی زیادی نەکرد خۆی بشۆرێ بە ئاوی سارد چونکە لە حەدیثێکی زۆر داهاتوو ئینشاءالله ئەو ئاوە ساردە ئەو تایە نایەڵە بە ویستی خوا بەڵام ئەگەر کەسێک زانی نەخۆشیەکەی زیادەکە ئەو بانەی کرد. بەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەفەرمێ لە ناو تەشتێکی زۆر گەورەی بەردادامان نا ئاومان کرد بەسەریدا ئاوی کوونەکان هەتاکو هۆشی هاتەوە. ئەمجا کە ڕۆشت بۆ ناو خەڵکەکە و نەسیحەت و ئامۆژگاری خەڵکی کرد و وتاری بۆ خەڵکیدا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. بۆیە خۆشەویستان ئەو کەسانی کە نەخۆشن ئێش و ئازاریان زۆرە وا نەزانن خوای گەورە ڕقی لیانە بۆیە کاتێک کە نەخۆشیەکە بۆ پێغەمبەری خوا هات صلی الله عليه وسلم بێتاقەت بوو بزانین چی بەسەرادێ دوایەوە هەر نەخۆشیەکە بەمە کۆتایی نایە یا ڕەبی خوایە ئیسلاحمان بکەی لە گوناهەکانمان خۆش بێ. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. خۆشەویستان لە حەدیثێکی صحیح بخاریە هاتووە إمامي أنس كري مالك رضا ورحمة خوالي بدا فرمي لما ثقل النبي صلى الله عليه وسلم جعل يتغشاه فقالت فاطمة وكرب أباه قال لها ليس على أبيك كرب بعد اليوم. كاتك بيغمري خواه صلى الله عليه وسلم نخوشيكي زور قوربو بجورك بهوش دكوت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەبورایەوە فاتیمە هاتە خزمەتی فەرمی باوکم چەندە نەخۆشە نەخۆشەکەی باوکم چەندە قورسە باوکم نەخۆشەکەی ئەوەندە قورسە ئەبورێتەوە فەرمی ليس على أبيك كرب بعد اليوم أي فاطمة باوكت تنها نخوشة هر كاتيك مرت ايتر باوكت ناخوشي نابينت لأمرو بدواوة ناخوشي لاي باوكت نامينت أمرو لإيشو آزارة نخوشي روح كيشان همي ناخوشي بلا مصيبت خواهي قرد يرجيني بسر خوشويستاني خويدا بلا باوكت كمرت سلامي خواهي لسبيت ناخوشي نابيني إيشو آزار و ناراحتي نابيني بەڵام من و تۆ چی بکەین بەرای بەڕێزم خوا دەزانێت دوای مردنمان چیمان بەسەرا دێ خوا لێمان خۆش دەبێ لێمان خۆش نابێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دوای نەخۆشیەکەی و مردنەکەی ناڕەحەتی نابینێ ناخۆشی نابینێ بەختەوەرە بۆ خۆی صلی الله عليه وسلم بەڵام من و تۆ چۆی حاڵمان چۆن ئەبێ خوا دەزانێت بۆیە مردنمان لەبیر نەچێ دڵمان بۆیە ڕق بووە مردنمان لەبیر چووە بۆیە چاومان قایم بووە مردنمان لەبیر چووە أو حالي بيغمري خويا صلى الله عليه وسلم دبوريته لحديثك صحيح بخاري مسلم دهاتو دفرمي ثقل النبي صلى الله عليه وسلم فقال أصلى الناس
پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەخۆشیەکەی زۆر قورس بوو لەسەری، ئێش و ئازاری زۆر بوو، حتا بە جۆرێک کە دەڕۆشت بۆ مزگەوت 2 نەفەر دەیانگرت. ئیمامی عەلی لەگەڵ ئیمامی عەباس ڕەزای خوای لەبێ دەچوونە بندەستێەوە هەتا بتوانێت بڕاتە ناو مزگەوتەکەەوە، ماڵیشی ناو مزگەوتەکە بوو، توانای نەبوو پێغەمبەری خوا بڕات صلی الله علیه وسلم. ئەو کەسانی کە نەخۆشن ئەم حەدیثانە دڵتان خۆشکا وا نەزانن خوای گەورە ڕقی لە ئێوەیە، ئەوە خۆشەویستی خوایە صلی الله علیه وسلم تووشی ئەو ناخۆشیە دەبێت. بەڵێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم خەڵکی نوێژیان کردووە، قلنا لا هم ينتظرونك، وتمان نەخێر ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گشتی چاوەڕێی تۆیەتی ئیمامەتیان بۆ بکەی. قال ضعوا لي ماء في المخضب، 3 جار ئەم شتە دووبارە بووە. فەرمی ئاوم بۆ دابنێن ناو تەشتێکی مخضب، تەشتێک بوو زۆر جار لە بەر دروستەکە، بەردی گەورەیان چاڵ دەکرد لەوە، بەردێکی تەنک چاڵەکرا یا خود لە مس دروستەکرا، تەشتێکی زۆر گەورە ئینسان خۆی تێدا دەشۆرت. فەرمی ئاوم بۆ دابنێن ناو ئەو تەشتەدا، ففعلنا فاغتسل فذهب لينوء فأغمي عليه ثم أفاق. ئەمجا خۆی شۆت ئاوی کرد بە خۆیدا، بەڵێ لەو تەشتە گەورەدا کە ئاوەکە دەهاتە ناو تەشتەکە، ئەفەرمێ هەڵسا بە قورسی و بە گرانی بۆی بڕوا بۆ نوێژ، یەکسەر بێهۆش کەوت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەمجا دوای ئافاقی بۆ هات، 3 جار خۆی شۆرد، هەر 3 جارەکە بورایەوە. ئەمجا فەرمی بڕۆن بە ئیمامی ئەوبەکر بڵێن نوێژ کا من ناتوانم. ئیمامی ئەوبەکر ڕەزای خوا لێبێ، عایشە فەرمی ئەو کەسێکی دڵناسکە زۆر دەگری پێشنوێژی پێ ناکرێ، فەرمی با پێشنوێژی کات، من ناتوانم، ئەوە 3 جار بورامەوە، 3 جار خۆم شۆرد و بورامەوە. ئەو حاڵی پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. نەخۆشیەکەی زۆر قورس بوو، چەندەها بەڵگە هەیە کە ناتوانی باسی کەی، بەڵام ئەوەندە بەسە کە بزانین سەر ئێشەیەکی قورسی گرت، تایەکی بە قووەت و بەهێز چەندەها جار بورایەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەهۆی قورسی نەخۆشەکەیەوە خوای گەورە خۆشەویستانی خۆی زیاتر تووشی بەڵا دەکا، چونکە پاداشتی قیامەتیان زۆر گەورەیە. هیوادارین هەر کەسێکیش لە ئێمە تووشی بەڵا و موسیبەت و نەخۆشی و ناخۆشی بوو ناشکوری نەکەین، سپاسی خوا بکەین. خۆشەویستی خوامان لەبیر بێ صلی الله علیه وسلم. باوکمان مرد، با بزانی پێغەمبەری خوا باوکی مردووە صلی الله علیه وسلم ژیانی خۆیدا، دایکمان مرد بە هەمان شێوە، مناڵمان مرد، با بزانی خۆشەویستی خوا وای دێتەوە صلی الله علیه وسلم. ئەگەر تووشی نەخۆشی قورس و گران بووین، خۆشەویستی خوامان لەبیر بێ صلی الله علیه وسلم. ئەگەر مردین ئەومان لەبیر بێت، چونکە ئەویش مردو ئێمەش دەمرین، مردن بەسەر هەموماندا دێ، هەمومانش دەڵێن مردن برا گەورەمانە، بەڵام حسابی برا بچووکێکمان بۆ نەکردووە. کوا برا گەورەیە؟ برا گەورە ئەوەیە ڕێزی لێ بگیرێ، خۆتی بۆ ئامادە بکەی. برایە گەورەت بێت بۆلات، کەسێکی بەڕێز بێ بۆلات، خۆتی بۆ ئامادە ئەەکەی، ئیستیقبال و پێشوازی لێ ئەەکەی. بەڵام من و تۆ چی پێشوازێکمان هەیە؟ ئیمامی عەبدوڕەحمانی کوڕی مەهدی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێ ئەگەر بە ئیمامی حەمادی کوڕی سەلەمە برادەری دڵسۆز و گیانبەگیانی ئیمامی سۆفیانی ثەوری ڕەحمەتی خوای لێ بێ، ئەگەر بیان وتە حەمادی کوڕی سەلەمە بەیانی قیامەتە، کردەوەی زیاتری نەبوو، واتە ئەمەندە ئامادە بوو، ئەوە برا گەورە بوو مردن لای، نەی ئەتوانی زیاتر کردەوە، یعنی ئەمەندە ئامادە بوو بۆ مردن، هەر دەقەی بمردایە ئامادە بوو، چونکە لەوە زیاتر کردەوەی پێ ناکرا. بەڵام ئێمە دەمرین، بەڵام چ ڕۆژێکە نازانین، خوا دەزانێت چەندێکمان لە دنیادا ماوە، بە خۆمان ئامادە بکەین بۆ قیامەتمان، بۆ ئەو ڕۆژە ناخۆشەی کە منداڵی بچووک تایە سەری سپی ئەبێ. فكيف تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا. چۆن ئێوە بێ باوەڕ دەبن دژایەتی دینی خوا دەکەن لە ڕۆژی قیامەت ئەوەندە سەختە، کاتێککە قیامەت هات منداڵی بچووک سەری سپی دەبێ، ئەبێ حاڵی و خەڵکە چۆن بێ. ئەوە بەستە نەهاتنی قیامەت، ئەی قیامەت خۆی بێ چەندێ سەخت بێ، ناو قیامەت دەبێ چەندێ سەخت بێ. بۆی خۆشەویستان خۆمان ئامادەکەین، بەخوا ئێمەش دەمرین بەڵام نازانین چۆن دەمرین. ئای بۆ ئەو ڕۆژەی کە دەمرین و دنیا بەجێ دەهێڵین بە کۆمەڵێک تاوانی زۆرەوە، کۆمەڵێک کردەوەشمان کردووە، ئایا خوا لێمانی قبول کردووە یان نەیکردووە نازانین. دڵنیاین تاوانمان کردووە، دڵنیاین ئەگەر تۆبە نەکەین عوقوبە دەخۆین، سزا دەخۆین لەسەری، بەڵام دڵنیانین هەتا چ حەدێک خوای گەورە کردەوە چاکانمانی لێ قبول کردووە، چونکە ئینەما یەتەقەبەل الله من المتقین. خوا لە ئینسانی متەقی کردەوە قبولەکە، بەخوا ئێمە متەقینین، سوێن بەخوا.
جا خوا ڕەحمان لێ بکە هەوڵدن تەقوا پەیدا بکەین متەقی کەسانێک بوون کە بەڕاستی لە خوا دەترسان خۆیان لە گوناه و تاوان دەپاراست ئێمە تاوان و گوناه غەرقمانی کردووە کەم یا زۆر با بە خۆمان دابچینەوە مردنمان لەبیر نەچێ نەخۆشی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەرز و عیبرەت و ئامۆژگاری فێری ئێمە دەکات با خۆمان ئامادەکەین بۆ ئەو ڕۆژە سەختەی کە ڕۆحەکەمان دەرئەچێت بەڵێ سەلەمە کە خێزانی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم لە حەدیثێکی صحیحی ئیروا دەهاتووە بە ژمارە 2178 دەفەرمێ كان آخر وصية رسول الله صلى الله عليه وسلم الصلاة اتقوا الله فيما ملكت أيمانكم آخر وصيتي بيغمر إخوة صلى الله عليه وسلم أو بفرمين نيوش كان نيوش آقاتان لنيوش كان تان بيت تقوى إخوة بكن درباري أو آفرتاني أو كان زوجارياني كالجدسي إيودا بندكان وكويلكان أو آفرتاني كويلن وبندن وكنيزك جاريا تقوى إخوة بكن وإيش وآزاريان مدن هو وصيتي بيغمر إخوة صلى الله عليه وسلم نيوش بكن مسلمانان إيوش نيوش بكن ئاگاتان لە نوێژەکانتان بێت ئاگاتان لە مزگەوت بێت نوێژەکانتان لە مزگەوتا بکەن ئەوەندەی لە تواناتانە هەیە ئاگاتان لە نوێژی بەیانیان بێت کە زۆربەی موسڵمانان نوێژی بەیانی ناکەن ئەگەر سەفرەیەکی هەبێ ئیشێکی دائیرەی هەبێ سوێن بەخوا پارشێ و ئامادەی هەڵبسێ خەبەریشی ئەبێتەوە دەیەوێت فێڵە خوا بکە وەڵا خەبەرم نابێتەوە برای بەڕێزم بە کەسێک بڵێ خەبەرت کاتەوە مۆبایلەکەت 6 حومەتە لەو لای خۆتەوە دابنێتەوە خێتە ژێر سەرینەکەی خۆتەوە یەکسەر دێکوژێن تۆ دەخەویت 6 حومەتە لە خۆت دووری خەرەوە بزانە چۆن هەڵەسی بۆ نوێژ بزانە چۆن هەڵەسی بۆ شۆ نوێژ لەبەر ئەوە تۆ خۆت خەمساردی فێڵ لە خوا ناکرێ خوا ناخەڵەتێ بۆیە فەرمووی ئاگاتان لە نوێژەکانتان بێ ئەوە آخر وەسیەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم نوێژەکانتان ئێوەش ئاگاتان لە نوێژەکانتان بێ نوێژەکانتان باش بێ قیامەتتان باشە نوێژەکانتان خراپ بێ قیامەتتان خراپە یەکەم شتێکە محاسبە دەکرێت لە قیامەت لەسەری نوێژە ئاگات لە نوێژی بانی بێ چونکە مسڵمانێکی زۆری نوێژی بانی ناکات بەداخەوە زۆر تاوانبارن بۆ قیامەتتان خوا غەزەبتان لێ دەگری ئەگەر ئاو بۆ شێوەی بمرن ئاگاتان لە نوێژی بانی نەمێنێت مسلمانی وایە دەڵێ من ڕەمەزان نەبێ غەیری ڕەمەزان یەک نوێژی بانی ناکەم زۆر کەسێ ئاوایە نەدانێک و نەدوانە و نەهەزارە بۆیە تەقوای خوا بکەن بەڵێ لە حەدیثێکی صحیح بخاری مسلم دا ڕۆژێکیان ئیمامی عەبدوڵڵای کوڕی عەباسی ئامۆزای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆی لە سەرمەرگا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەسیەتی زۆر کرد بەڵام ئێمە کەمێکی باس دەکەین یەکێکمان وەسیەتەکان نوێژ بوو ئیمامی عەبدوڵڵای کوڕی عەباس فەرمووی يوم الخميس وما يوم الخميس ثم بكى حتى خطب دمعه الحصباء ئیمامی عەبدوڵڵای کوڕی عەباس فەرمووی ڕۆژی پێنجشەم چی ڕۆژێک بوو ئەمەندە گریا ئیمامی عەبدوڵڵای کوڕی عەباس ڕەزای خوا لێ بێ هەتا بە فرمێسکی چاوەکانی بەردەوردەکانی تەڕ کرد بەڵام بۆچی دەگری بۆ ئەو دەرد و نەخۆشەی ئەمڕۆ ناو کۆمەلگای موسڵماناندا هەیە ئەمەندە گریا ئێمەش با بگرین بۆ ئەو هەموو بەڵام موسیبەتە کە ڕووی لە کۆمەلگای موسڵمانان کردووە ئەمەندە ئەگری فرمێسکی چاوەکانی بەردەکان هەمووی تەڕ ئەکات فقال اشتد برسول الله صلى الله عليه وسلم وجعه يوم الخميس لروجي بينشما بيغمري خوا صلى الله عليه وسلم نخوشكي زور بقوت بو ايشو آزاركي زور بقوت بو كاريغري توي بس بيغمري خوا صلى الله عليه وسلم فقال ائتوني بكتاب اكتب لكم كتابا لن تضلوا بعده ابدا فمي كتابكم بين ورقيكم بين باشتێکتان بۆ بنووسم واتە شتێکتان پێم بڵم بنووسن چونکە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم خوێنەواری نەبوو واتە شتێکتان پێ بڵێن بینووسن ئەگەر دەستی پێوە بگرن قەت گومڕا نابن هەرگیز گومڕا نابن ئەمەندە ئێش و ئازاری زۆر بوو لەناو خۆیانە سەحابەکان و خزمەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تۆزێک مناقشە کەوتە نێوانیانەوە هەندێکیان فەرمیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر ئێش و ئازاری بەقووەتە زۆر ناڕەحەتە با ناڕەحەتی زیاتر نەکەین ئێستا لەکوێ تاقەتی قسە بۆ ئێمە بکە هەنێشتمان بۆ بنووسێ با ناڕەحەتی نەکەین هەندێکیان فەرمیان با پێی بڵین تۆزێ مناقشە دروست بۆ لێرە بینیانە ویستیان پێغەمبەری خوا عەزیەت نەخوا صلی الله علیه وسلم ئێش و ئازارەکەی زۆر بەقووەتە با زیاتر ناڕەحەتی نەکەین ئەوە قورئان هەیە ئەوە سونەت هەیە
ئەمجا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کتابەکەی نەنووسی کاتێک کە تۆزێ خلاف و مناقەشە دروست بوو بۆی ئیمامی عەبدوڵڵای کوڕی عەباس ئەفەرمێ إن الرزية كل الرزية أي المصيبة كل المصيبة ما حال بين رسول الله صلى الله عليه وسلم وبين أن يكتب لهم ذلك الكتاب لاختلافهم ولغطهم فرمي أو قورترين مصيبته أوهم مصيبتك بهوي توزيك مناقشة وكدروس بو بينوسين يا نينوسين بي بلين يا بي نلين أو قورترين مصيبت بو بهوي خلاف ودوبريكية وكدروس بو بيغمري خوا صلى الله عليه وسلم أو كتابي ننوسي كهر كسي دسي بيو بقري قمرانا بيت أمرش براسي خلاف ودوبريكي بوتا شركي زور قورة ئەوان نێتیان پاک و ڕزای خوای نەبێ ویستیان پێغەمبەری خوا عەزیەت نەخوا صلی الله علیه و سلم چونکە بەڕاستی ناڕەحەتێکی زۆری بەسەرەوە بوو زۆر بێتاقەت بتوانێ هەڵسانی نەمابوو خلاف و دووبەرێکی ئەمڕۆ موسڵمانانی لە یەکجا کردوتەوە بەهۆی حیزبایەتیەوە دوژمنایەتی و ناڕەحەتی و ناخۆشی بەڵاو موسیبەت بەسەر خەڵکیان ڕژاوە دوو بران هەرێکی حیزبێکن حەزیان بە یەکتری نییە بەرنامەکەیان جیاوازە ڕقیان لە یەکە دایک و باوکیان یەکە خلاف و دووبەرێکی جیاوازی و تەفرەقە حیزبایەتی بەڕاستی بووە بەڵایەکی زۆر گەورە بەسەر موسڵمانان ئەشکایەوە ئەبینیت بە هەموو جۆرێک کێشە و دووبەرێکی و ناحەزی و ناحەقی دروست بووە بۆیە خۆشەویستان با ئینشاءڵڵا تەقوای خوا بکەین بەرنامە و ڕێبازمان بەرنامە و ڕێبازی پێغەمبەری خوا بێ صلی الله علیه وسلم کە باشترین سەلەف وەک جومعەی پێش باسمان کرد بۆ ئێمە باشترین پێشینێک و قدوەیە کە ئێمە شوێنی بکەوین تەنها پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم باشوين الصحابة كانوا كمن كخواي قالوا ليه راضي بوا وكلا وعد الله الحسنى رضي الله عنهم ورضوا عنه خوا وعدي بهشتي بيان داوا خوا وعدي بيان داوا ليه راضي به ليشويني اوان بكون تنها برنامو ريبازي سلفي صالحة بيشيوان بيشواني بياوچاكي امتيا كتو اگر شوينيان بكوي بختور دبيت هيج كاتك تو بخلافه بتفرقه وبحزبايتي وببدعه وبخرافيات بتوي ديني خوا بقرنتو ناقريتوا بتوي خلقي بختور بيه بخوا بختور نابي خلاف ودوبركي تأثيراتكي زوري هي بكم القا بو هو كارك بوي او كتابا ننسري كهتا روجي قيامت مسلمانان استفاديان ليدكر خلافك اوانش رضاي اخواني بوك خلافك امر نبوك بدع وخرافيات بيه خلافك بوتن هذا الصوصيك بو بي غمري خوا صلى الله عليه وسلم بو زاتر عزيت وازار نخوات بلام خلافي امره كدروز بوا ديني كدوتا چندها بشوا مسلماناني كدوتا چندها بشوا بوي ان شاء الله بعد دز بديني خوا بقرين واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا ديني خوا يك دينيك رقاية راس يك رقاية ريبازي بيغمري خوا صلى الله عليه وسلم يك ريبازة ريبازي صحابة يك ريبازة بكيف خود بوتني اجتهادات يبكي رأي خود هالبجيري بكيف خود اوي بدلت بو بقصيبكي اوشي بعقلت نيبري بروي بدعة لجاتي انجام بدي بدعة وخرافيات فتنة دروس بو خوارج كي كم فتنة بدروس بو لمسلمانان دا امر ايما بدسي خوارج ودان علينين ام هم تيرورستا بروبومي خوارج بروبومي تفرقو جیاوازی بو او مصیبتێکی زۆر گەورە بوو ڕزای خوا لێ بۆیە دەگری چونکە مصیبتێکی زۆر گەورە بوو ئەمڕۆ مصیبتێکی گەورەی بەسەر ئێمەشا ڕژاوە دەبینیم شوێنکەوتوانی خەواریج پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم خەواریج دەمێنێ هەتا لە کلکی خەواریج دەجال دەرەچێت ئەگەر پیاوی باش بوونایە دەجال لە کلکی ئەوان دەرناچوو لە کۆتایی ئەوان دەرناچوو ئەوە مصیبەتێکە ئەمڕۆ خوارج یەکەم فتنەیەک بوو لەنێو مسلمانانە دروست بوو ئەمڕۆ ئێمەش پێوە دەناڵێن وڵات چەندەها وڵاتت پێوە دەناڵێنێ بۆیە خۆشەویستانی خوا تەنها بەرنامەیە کە خزمەتی مسلمانان بکە و ئێمە بەختەوەر کە بەرنامە و ڕێبازی سەلەفی ساڵحە کە دەڵێن واتە مەبەستمان پێغەمبەری خوایە صلی الله علیه و سلم مەبەستمان سەحابەکانە مەبەستمان پیاو چاکان بووە تەنها شوێنی ئەوان بکەوە من ئیمامی شافعی هەیە ئیمامی ئەحمەدەیە بۆ شوێنی هەندێک کەسی بیدعەتی بکەوم بۆ شوێنیان بکەوم ناکەوم شوێنی بەرنامە ڕێبازێک دەکەم کە ئەوان شوێنی کەوتونە چونکە ئەوان بەختەوەر بوون ئێمەش ئینشاءڵڵا بەختەوەر دەبین بە ویستی خوای پەروەردگار بۆی خۆشەویستان ئینشاءڵڵا ئاگاداری خۆمان بین خۆمان لە بەڵاو موسیبەت بپارێزین خۆمان لە خلاف و تەفرەقە و جیاوازی بپارێزین با دەست بە سونەتەوە بگرین دەست بە ڕێبازێکی حەق و ڕاستەوە بگرین ئینشاءڵڵا خوا لە دنیا و قیامەت بەختەوەرمان دەکات ئەگەر خوا یارمەتیمان بدە جمعەی داهاتوو
باسی وفاتی پێغەمبەری خوا دەکەین صلی الله عليه وسلم بزانین چۆن وفات دەکا ئەگە تەمەنمان باقی بێ ئینشاءڵڵا هیوادارم دەرز و عیبرەتمان وەرگرت بێ خۆمان بۆ مردن ئامادەکەین جمعی داهاتوو ئینشاءڵڵا باسی وفاتەکەی دەکەین مردنمان نزیکە بەخوا ئەمڕۆ یا بەیانی دنیا بەجێ دەهێڵین بەڵام گرنگ ئەوەیە خوا لێمان ڕازی بێ گرنگ ئەوەیە بە بەرنامەیەکی پاک و خاوێن و بڕۆینە ژێر خۆڵ بە ڕێبازێکی حەقەوە بمرین گرنگ ئەوەیە خوا لێمان ڕازی بێ قەت خوای گەورە بە بیدعە و بە خورافات لە تۆ ڕازی نابێ قەت خوای پەروەردگار بە ڕێبازی چۆت و چێڵ لە تۆ ڕازی نابێ ئەگەر شوێنی ئەو کەسانە بکەوی کە خوا لێیان ڕازی بووە کە پێغەمبەری خوایە صلى الله عليه وسلم والصحابة والتابعين خوا توش راضي أبي غيري برنامج إيوانش بقري خوا قرت والله دكات ودل نيابة جابوي إن شاء الله ريبازك حق البجيرن أو إلا السنة هاتو بيكن أو إنها هاتبو ميكن أو بختوريت يا إن شاء الله اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء من والأموات من أهل السنة والجمعة والجماعات يا ربي خوايا الشفاء نخوش كان من بدي بتايبتي أواني داوي دعاي خير عن كدوا يا ربي خوايا هيمني وآرامي والله تكمن بباريزي يا ربي خوايا برا بيجمرك كامل لجنگانا سركوتوكي يا ربي خوايا تيرورستان لناوبري يا ربي خوايا دستيان بشكيني يا ربي خوايا قوتو هيزيان بشكيني يا ربي خوايا شفاء همو نخوش كان من بدي خوايا شفاء دل نخوش كان من بدي خوايا بدل رقيو بإيمان ضعيفين من مريني يا ربي خوای لكاتي سر مرگ و مردن معنا رحمه لبك يا ربي خوای لروج ناخوش تنقدا خوای جان فريامان بك و خوای جان فريامان بك و رحم مهرباني خود برجينا بس من دا لسسند من جين و من مرينا خوای جان الربازي تشوتو تشيلو بيتعب باريزا آمين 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 أقول قولي هذا واستغفر الله لي ولكم واستغفروه إنه هو الغفور الرحيم يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون